عاشقانە هەموو کاتێک ئێوارانە کە دەمبینی دڵنیا بە ڕووبارێکی خەستی شێعرم و دابارینی دڵۆپە ماچەکانی عەشق لە هەورە ڕەنگ پەمەیەکاندا دیوە و ئاگادارم کە عاشقەکان ئەویندارم بە سوڕانی گەڵاوێکی زەردی پاییز بە سەد گەڵای سەوزی بەهار. هەموو کاتێک دەیان بینم خێڵی عاشقە دەمڕوتەکان بۆزی کچە منداڵەکان دەبنە سێر و سنگی پاونی دەشتی ئەوین دەگرنە بەر. هەموو کاتێک لە ئێواران ماسیە زەرد و سوورەکان دێنە قسە و شەپۆل دەدەن بە زەریای مەندی تەنیاکان، ڕەنگی دەکەن وشە دوور و شەوارەکان، قاقایەکی ڕەنگ پەمەیی دادەبارەیە لە هەورە ڕەنگ پەمەیەکان. پێدەکەنێ بە دنیامان دنیای دوور لە خێڵی عاشقە دەمڕوتەکان. هۆزی کچە منداڵەکان، هۆزی کچە منداڵەکان. شعر کە شاعری پێشمەرگەیان بە تاوانی شعر هۆنین لە دار دەدا، دوایین شعری لە گەرویدا بوو بە کۆتر. بۆ پێشمەرگە تۆ ڕوحی زەریای ئەوینی، شەپۆلت خێنی سوورتە، زایەڵەی بلوێری پیری، هاوارت دەنگی کۆمەڵتە. هەرچەند دەڵێن بولبول قەفەس دەیمرێنێ، بەڵام نانا مردن بۆ زایەڵە نییە، شەپۆڵ ڕاوەستان نازانێ.